مختار لپرساوی تیمی کامیرامانانی کانالەکە رایگەیاند دوای ئەوەی ئاگادار کراونەتەوە کە شێخ جەعفەری وەزیری پێشمەرگە و پاسەوانەکانی بە شەقامی تووی مەلیکدا ڕۆیشتوون و خەڵک و پۆلیسیان ئازارداوە بە مەبەستی ڕووماڵکردنی ڕووداوەکە چوونەتە شەقامەکە. ئاسۆی وتیشی چاویان لێبووە کە هێزەکانی چالاکە مەدەنیەکان کارەبایان لە لایەنگرانی لیستی گۆڕانداوە و ئەوانی شوێنەیان گرتووە. ئاسۆ ئاماژەی بەوەشدا نزیکەی 20 کەس هێرشیان کردووەتە سەر تیمەکەی کە هێنێن. تیمەکەی کە هێنێن لە هەرێک لە ئاسۆی جەمال مختار و محەممەد خەلیفە و ڕێباز تەها پێکاتبوون و بەهۆی لێدانی زۆرەوە گەیەنرابوونە نەخۆشخانە و ئێستاش باری تەندروستیان باشە. ئەم شە و دوانزە سەر سیانزەی حوتی 2009 کاتی ئاگاداریان کردمەوە کە لە تووی مەلیک شێخ جەعفەر و حیمایەکانی پەلاماری چەند سەیارێکی مەدەنییان ناو جامی سەیارێشکاوە بۆ مەبەستەر چووم دەستم کامێرەکەم وەرگرت و چووم تەسویری ئەو حادیسەیە بگرم. ئەو چکەشمە شوێنی حادیسەکە خەڵکەکە بینمی پەلاماری کامێرەکەیانەوە کردیان بەخۆشی کە کامێری کێنێن و گەشتوتەوێ ئەو توانی تەسویری ئەو جامی سەیارەکەم کە شکانیانە لەگەڵ ئەو پۆلیسانی کە پۆلیسی چاوێکی مەدەنیەکان کە لەوێ ئازێتی خەڵکیانەوە غازیان نەڕشت. ئەو بم تەسویری چەند دیمەنێکی پۆلیسی چاوێکی مەدەنیەکان کە کارەبایان بەکارهێنە. ئەو بوو کەوتمە ناو پۆلیسی چاوێکی مەدەنیەکان بە هەموویان پەلاماریان نام خسمانە چاوەکەی خۆن پەلاماری کامێرەکەیان نام و کامێرەکان دەدەسەنم بس توانیان کە گرتیان و کاسێتی کامێرەکە دەریێن و هێتر بە کارەبا بە دوانزە کەس و بە بۆ شێبڵاوی بەدەستیان کێشایان بەسەر و هەوتا بە دەستم و بە هەموو شوێنێک ئاشکرا توانی هێتر کە کاسێتەکەمانی وازیان لێنامیتەوە و برادەران گەیانیان ئەو شتە گەیانەوە تەلەڤیزۆن. من ئەو کەسانی کە دلیان ئەو بەتایبەتی زابتەکەیان ئەگەر ئیسا بیرمە توانی ئەیناسمەوە کە ئەو ئەمریکیە کردن کە پەلامبارم لێیابم چکە من هەچی حەقیقەت دەبوو شەوە ئەم شەو کە چۆن لە خەڵکیانە و ئازاری خەڵکیانە و کارەبایان بە خەڵکێنە و غازیانەکەنە بۆ کامێرەکەم تەسویرم کرد ئەوانیش لە واتی تەوجیهاتیشان بواتی بێ کە پەلامارە بم چکە منیان ناسی چکە چەند نیشەی کە ئەو کارە ناشایستە و ناشایستەیان بەرامبەر خەڵکەکەی کەون تەسویرەکەم دیار بوو بە تەوجیهات ئازێتی منیانە و ئەوەتا سەریان شکان و دەستیان برینار کردووم و پشتیشم و قاتیشمان بە نزیکەی 20 پۆلیسی و پەلاماریان نام و ئازێتیان دام. پاژەوەی شەوی ڕابردوو شێخ جەعفەر شێخ مستەفای وەزیری پێشمەرگە بە